ناوم هاوڕێیە، ماوەی ساڵێکە بێت تەقریبەن ساڵێکی تەواوە دەستمان کردووە بەم ئیشە لەگەڵ کۆمەڵێک گەنج و برادەری خۆمانە کە هەمووی خەڵکی مەنتیقەن و خەڵکی ئەم شارەن، هەموومان یەک تەمەن وەکو برا بەبێ جیاوازی هیچ شتێک لێرە ئیشەکەین و وەکو برا بەیەکەوە گونجاوین سوپاس بۆ خوا. ئیشەکانی ئێمە کولێرەیە، ئیشی هەویرە، ئیشی نانە، نانی بڵێین جیهازی ئێرانییە، نانە، کولێرەیە، کولێرەی جۆمان هەیە، کولێرەی گەنممان هەیە بە کونجی، کولێرەی گەنممان هەیە سادە، ناوەشکێنەمان هەیە، شەکردار، بێ شەکر، ئەوانەمان هەیە. ئیشەکەمان بە غاز ئەکرێت، وەکو فڕنەکان بە غاز ئیشەکەن و ئیتر بە لەگەڵ ڕەبتی کارەبایە تەبعەن. کارەباش ئەوە بۆ ئیشی جیازەکان کارەبایە، بەڵام بۆ هەڵسوڕان و گەرمکردنی جیازەکان هەمووی غازە. لە هاوینە ناڕەحەتە بەڵێ، بەڵام ئیتر بە موبەریدە و بە دەکت و بەم شتانە چارەسەرمان بۆ دۆزیوەتەوە، بەڵام هەر لەگەڵ خۆشیا گەرمی خۆی هەیە، بەتایبەتی ئەوەی لە نزیکی فڕنەوە ئیش کە. سەرەتا هەویرەکەی شێلراوە بە جیهاز، دوایی کراوە بە گونک بە نیسبەتێکی دیاریکراوە، گونکەکان ڕێژەیان دیاریکراوە بڵێین بۆ کێشانیان ئەوە کراون بە گونک و دواییش وەستا هیوا ئاوە پانیان ئەکاتەوە لەگەڵ ئاردا و و لە دوایی ئایخاتە سەر ئەم جیازە پێڵن جیازی واپەری پێڵێن ئاوە پانێکاتەوە درێژ یەکات و لە دوایی یا چەورێکات چەورێکات لە ڕۆنا و دواییش ئەی پێچێتەوە دوای ماوەیەک لە پێچانەوەی تا خۆی ئەخات و هەڵێ جوان وەستا دیار یا وەستایەکی ترمان لەو کاتە حازر بێت ئاوای کات بە ناوەشێنە ئەمە لە دوای چەورکردنی جوان چەورێکات ئیتر کەسێک کە داوا بکات شەکری تیا بێت شەکری لێ ئەدات داوا بکات بێ شەکر بێت تەنها دەست چەورەکات بۆی بە دەستیان نەنووسێت پێشتر چەور کراوە. ئەم ئیشەی ئێمە ئیشی هەویرە، هەویرشێلی تایبەتمان هەیە لە دواوە بە عەجانە هەویرەکان ئەشێلێت، ئیتر وەستاکانیشمان لێرە بەردەوام دوو وەستا ئیش ئەکەن، بەردەوام دوو وەستا ئیش ئەکەن و نەفەرێکیش هەویرەکەیان بۆ دائەگرێت، ئیتر ناوەشکێنەکان هەموویان لێرە دەرەچن، کولێرەکانمان کولێرەی جۆیە، کولێرەی گەنمە سادە، کولێرەی کونجیە، بەڵام ئەوەی تیایە لە هاوینا زۆر جەوێکی گەرم دروست دەکات لێرە ئێمە بەوە ناڕەحەتە بین، بەڵام بە موبەریدە چارەسەرمان بۆ دۆزیوەتەوە بۆ وەستاکان و بۆ ئەوانەشی کە لە بەردەم فڕنەکە ئیش ئەکەن. زیاتر کونجیەکە خەڵک حەزی لێیەتی. بەردەوام دوو وەستا ئیش ئەکات لێرە، وەستای ناوەشکێنەمان هەیە لە دواوە ئیش ئەکا، وەستای هەویرشێلانمان هەیە. شتەکانیشمان ناوەشکێنە و کولێرە و ئەم بابەتانە هەمووی لە سعرێکی مناسیبایە، زۆر بەو شێوەیە نییە خەڵکەکە نەتوانێ نەیکڕێ یا شتێک یا دڵی لەسەری بێت و نەتوانێ. شتەکانمان بە گەرمی زوو سەرفە بێت، بەڵێ. مەگەر ئاوا ڕۆژێک بێت خەڵک بە ڕۆژوو بێ یان شتێک بێت ئەوە تۆزێ تەئسیری هەیە بەری بەیانەکەی ئەگینا بەری ئێوارەکەی زۆر قەرەباڵغتر ئەبێتەوە حەقی بەیانیان ئەکاتەوە. ناوەشکێنەکانمان هەیەتی شەکردارە هەیەتی بێ شەکرە، ناوەشکێنەکان سەرەتا هەویرەکەی شێلین یەک دوو نەوە ئارد تێکەڵ ئەکەین، ئاردی بە تەنها سفریش نییە ئاردی بۆری تێکەین ئاردی کەپەکی تێکەین ئەوانەی تێکەین بۆی ناوەشکێنەکان ناسکتر و جوانتر دەرچێ. ترە و کاتە لەگەڵ ڕۆنای شێلین و ئەیپێچینەوە و دوای ماوەیەک بۆ ئەوەی هەڵبێ دەویرەکەی جوانتر ئەیکەین بە ناوەشکێنە. لێزانینی ئەوێ دە وەستای خۆی هەیە، سێ وەستامان هەیە لێرە بەردەوام خەریکی ناوەشکێنن. یانی ناوشکێنەکەش وەکو کولێرەکە زوو زوو سەرفە بێت نامێنێتەوە. ناوشکێنە زیاتر ئێواران ئێواران سەرفە بێت و بەیانیانیش بەیانیان سەعات 9 بۆ 10 ئەوانە کە خەڵک نانی بەیانیە خۆنی تر لەگەڵ بەر چای و ئەمانە بەیەکەوە ئەیخۆن. فڕنەکە ئەبێت تایمی بدرێت تایمی ئاگرەکە بدرێت بۆ ئەوەی نە کولێرەکە زۆر بسووتێت دوایی ڕەقە بێت کولێرەکە و زۆر ساردیش بێت. هەر ڕەقە بێت کولێرەکە ئاوا هەوای بەرەکەوێت ڕەقە بێت ئەبێت تایمێک وەرگرێت بۆ لەگەڵ ناوەشێنەکان لەگەڵ کولێرەکان یەک تایم وەرگرن. ئەم سەر و سەری زیاتری هەیە ئەبێت هەویرەکە بخرێتە مەنجەڵی خۆیەوە ئینجا لە دواییا ئاوا بە شێوەی باریک بپێچرێتەوە ئاوا لوول بکرێت و ئینجا لەگەڵ چەورکردنا لوول بکرێت و وەکو چۆن ئەڵێی جامانەی کوردی خۆمان ئاوا پێچرێتەوە دوای ئەوەش ماوەیەک ئاوا ماوەی چارەکێ 20 دەقەیەک تا جوان هەڵێت و خۆی ئەخات دوای ئەیکەینە سەر فڕنەکە. هەر هەویرەکە هەمووی بە عام بە یەک شێوەیەن دوایی وەستاکە لای خۆی قاپێکی لایە کونجی تیایە و ئەو شتانەی لایە هەویرەکەش تەبعەن لەوێوە دەرمان و ئەم شتانەی تێکرێ بۆ تامی خۆش. وەکو بابەتی شمڵی و ڕەشکۆمانە بەڵام زۆریشی تێ ناکەین هەر بە نیسبەتێکی کەم بۆی چونکە هەنێ کەس هەیە لەوەچێ زۆر حەزی لەسەری نەبێ هەویرەکە لێرە وەستاکە خۆی ئەیکات بە کونجەکە و ئەیکات بە کولێرە بۆی سادە و کونجەکان لێرە و ئەمان جیایەکەنەوە قەراری لێدەن. بەڵێ جاری وایە دوو نەفەر لە یەک کاتا یان یەکێکیان ئەڵێ با دەستان چەور نەبێت کە ئەیکەن یەکێکی تریشیان ئەڵێ ئەو کولێرەیەم زیاتر بۆ چەور کە. ئیترەوە بە پێی حەزی خەڵکەکەی ئێمەش چەنی بتوانین دڵی خەڵکەکەمان ڕاگرتووە ئەوە نەبێت بڵێی بە ڕوویەکی ناخۆش یا جوابێکی ناخۆش بدەینەوە بە خەڵکەکە چەنی بتوانین دڵیان ڕاگرین. کولێرەی جۆ هەر یەک نەوع فەردەیە بڵێن فەردەی تورکیە ئاردی تورکیە ئەویش هەر هەمان بەرنامەی شێلانی هەویرە گەنمەکەیە فەردەی تورکیە بە پوختی. یەعنی نەک وەک ئەوەی خەڵک جاری وایە ئەڵێن ئەمە شتی تری تیا بێ یان یان ئاردی گەنمی تیا بێ یان تێکەڵە بێ دەم شتانە جۆیە بە ساغی هەر ئەو تۆزێک ماوەی زیاتری ئەوێ بۆی خۆی بخات و لێرەش تۆزێک زیاتری پێ ئەچێت بۆ برژانەکەی ئەوێ هەر هەمان ئیشی گەنمەکەی بەڵام تۆزێک کاتی زیاترەوێت بۆ بوون بە کولێرەکەی هەر هەمان سعری کولێرە گەنمەکەیە. هەر هەر یەک شتن بەڵێ. هەشتیان بە هەزارە بەس کونجیەکەیە ئەوەی کونجی پێوەیە ئەویان شەشی بە هەزارە. ئەم نانەشمان لایە ئەمە وەکو ناو و نازناوی وەکو نانی ئێرانی ناوی دەرکردووە دوای شێلانی هەویرەکەی ئاوا تەقریبەن سەعاتێک سەعات و نیوێک ئەخرێتە ئەم بۆکسەوە لەم بۆکسەیە هەڵەگیرێت تا ئەمێنێتەوە و زیاتر هەڵێت دوایی ئەم جیازە خۆی ئۆتۆماتیکیەن گونکەکان ئەبڕێت و ئەیخاتە سەر ئەم ئیسفنجە ئەم مایەی و ئەیکێشێ بە ساجەکە ساجەکەش تەبعەن بە غاز و بە کارەبا ئیش ئەکات بەردەوام ئەبێ غازی لەسەر بێت بۆی سارد نەبێتەوە ساجەکە خۆی ئەسوڕێتەوە و لەگەڵ ئاگرەکە نانەکە برژێنێت و دەرێکاتە دەرەوە ئەم نانانە هەمووی نانی ئەوێ و هاتۆتە دەرەوە و ئێمەش لێرە ئەیکەینە زەرفەوە. ئەم مێزەش ئەسوڕێتەوە بۆی زیاتر هەوایە وەرگرێت بە گەرمی نەکرێتە زەرفەوە. ئێمە هەشت نانەکەینە زەرفەوە هەشت نان 1000 دینارە بەڵێ. ئەم نانە هیچ شتێکی تیا نیە بەس خوێیە بەس خوێی تیایە ئەگەر دیقەتیشتان دابێت نانەکە دوای برژاندنی بە گەرمی نایکەینە عەلاگەوە تۆزێک سارد دەبێتەوە هەوا لێ ئەدات ئینجا ئەیکەینە عەلاگەوە وەکو بەرگەگرتنیش هیچ کێشەی نیە ئەتوانرێت نانی دوێنێ ئێستە ببرێت بشکرێتە موجەمیدەوە یا بکرێتە سەلاجەوە ئەوانە تاوەکو دە ڕۆژێک کێشەی نابێت. تا 10 ڕۆژ کێشەی نابێت. دەرهێنرایەوە ئەتوانرێ بخورێت، هیچ کێشەی نییە. هیچ شتێکی ناوێت، هەر ئەوەنە لە دوای ئەوەی کە بەستوویەتی نانەکە تۆزێک خۆی ئەکاتەوە و بڵێن خاوە بێتەوە ئەخورێت، هیچ کێشەی نییە. هیچ دەرمان و هیچ مادەیەکیشی تیا نییە جگە لە خوێ کە خوێش ئەرەبێ تێی بکرێت و ئەویش بەمانە. 12 نەفەر لێرە ئیشەکەین ئێمە، هەمانە وەستایە، هەمانە هەویرشێلە، هەمانە هەویر داگر و ئەم شتانەی بڵێین هەموومان تەقریبەن لە یەک تەمەناین، لەوانەیە فەرقی گەورەترین و بچووکترینمان هەر 10 ساڵێک ئاوا 10 ساڵە بێت فەرقی تەمەنمان، هەمانە خێزاندارە، هەمانە هێشتا زەواجی نەکردووە، بڵێین بەعام هەموومان خەڵکی ئەم شارەین و نزیکیشین لێرەوە. بەیانیان ئەوانەی کە وەجبەی بەیانیانن لەشیان ساغ بێت لە سەعات وەستاکان بە تایبەتی سەعات 5 ئەگەن ئێرە هەویر شێلەکان ئەبێ زووتر بێن، سەعاتێک زووتر بێن هەویرە شێلن، ئیتر ئاوا ژیانی ڕۆژانی خۆیان بەڕێکەن و کەسابەت و ئیشێکیان بۆ خۆیان دۆزیوەتەوە. سوپاس بۆ خوا هەموومان هیچ فەرقێک نییە لە بەینی وەستا و شاگرد و هەویرشێل و ئەم شتانەیە، هەموومان وەکو یەک دەستە ئیشەکەین، کەس خۆی بە خاوەنی ئیش نازانێ، ئیتر وەکو برا ئیشەکەین لێرە بەیەکەوە. گەورەترین و بچووکترینمان هەر یەک شتە. ڕۆژ و 2 ڕۆژ پێش بۆنەکان یا بۆ نموونە لە وەرزی بەهارا هەتا دنیا فێنکتر بوو زەختێکی زۆرترمان لەسەر بوو، یان ڕۆژانی جومعان، پێنجشەممان، ڕۆژانی شەممان، ئەم ڕۆژانە زۆر زەختمان لەسەرە، بە تایبەتیش لە هەفتەیا ڕۆژی جومعان زۆر زۆر زەختمان لەسەرە، لە ناوشکێنەوە، لە کولێرەوە، لەم نانە کە بە جیهازی ئێرانی ئەکرێت با بڵێین زەختمان زۆر لەسەرە، بە تایبەتی لە ڕۆژانی جومعانە و پێنجشەمان و شەمانیش زەختمان لەسەرە. بە حوکمی ئەوەی بنچینەی ئیشکردنەکەی ئێمە لەسەر پاک و خاوێنی وەستاوە و هەروەها تام و چێژیش لە بابەتی کولێرەکان و ناوشکێنەکانە، خەڵکێکی زۆر هەیە داوای ناونیشانمان لێکات، داوای جاروایە ڕەقەم تەلەفۆن، داوای ئەو شتانەمان لێکات بۆ ئەوەی بەردەوام بێت بۆ ئێرە، یا جاری وایە ئەڵێ گەیاندنتان نییە بۆ شوێنەکان، خەڵکی وا هەیە لە شوێنی دوورەوە یەت، ئێمە لێرە لە کانیباین، خەڵکی وا هەیە لە ئەڵێ لە بەکرەجۆوە هاتووم بەخوا بۆ لای ئێوە، یا ئەڵێ لە بەختیارییەوە، یا ئەڵێ لە سەرچنارەوە، لەم شوێنانەوە یەن، خەڵک لە هەواری شارەوە یەت، شوێنەکە تەقریبەن ناوێکی پەیا کردووە سوپاس بۆ خوا، ئەوەش لە فەزڵی خواوەیە. بەڵام وەکو وتم بنچینەی ئیشکردنی ئێمە لەسەر پاک و خاوێنی وەستاوە بە پلەی یەکەم و پاشانیش لە ڕووی تەندروستی ئەو کولێرە و نانەوە کە ئەیدەین بە خەڵکەکە حسابی لایەنی تەندروستیمان کردووە لە نان و کولێرەکانە لە ڕووی نانی ئاردی با بڵێین بۆرەوە لە ڕووی کەپەکەوە لە ڕووی جۆوە ئایا ئەو جۆیە چ جۆیەک بێت شتی تێکەڵ بێ یا جۆیەکی پوخت بێ ئەم شتانە لای ئێمە یانی نوقتەی ئەساسیە بۆ ئیشەکانمان.